خۆشەویستانم سەڵای خۆیگەورەتانەوێت بە خێر بنم چالنجەکانی کاراکتەری دیالتا ون پێ چالنجمان لەبوو هاتیە کار چالنجە و غلەتم 20000 ئەکسپی دات ئەکسپی زۆر زۆر باشە وروها پێ چالنجەکەی تاواکەین ئەو سپرای سەرەوە بە هادیۆر دەگرین و ڕوونکردنەوەش بدەم سەبارەت بۆی کە گلیچی ئەکسپی زۆر بڵاو بوویتەوە ناو یوتیوبی تکایە مەیکەن بە ناوی خوای گەورە فەرمین ئەوە ڕێگە پێدراو نییە فۆرنایت ڕێی بە کەس نەدایە شتەکی وا بکاتن باشە تەماشای ئێرە بکەن لیڤڵ بەرزکردنەوە بە ڤی بۆکسیە باشە معقول نییە ئەتوو 150 دلاری نەدەیە فۆرنایتی بچی بە هاک و بە فێر لیڤڵت بەرزکەیەوە دڵنیا بن ئەکاونتەکانتان بان دەبیتن یعنی ئامادەنا لە پێناو چەند ئێکسپیەک بەرزکردنەوەک چەند مەسەلەن 100 لیڤڵ بەرزکردنەوە بگەنە لیڤڵ سەیتی تاوەکو بەس ئەشیاکانی باتپاس بکڕن ئەکاونتەکەتان لێ بڕواتن برام بە فەرمی ئەکسپیتتان بەرزکەنەوە بە چالنجەکان لەگەرمە ئینشاءاللە لە مۆدی سۆلۆ دەست پێ دەکەین. خۆشەویستانم شوێنی یەکەممان لە بن دسرەکەی لە بۆشمان لە بۆشم نیشانکردنی بن دسرەکەی شیفتیە ئۆکەی ڕێک ئێرانە دێنە بن دسرەکەی ڕێک لە بن ئەو عبلانەی سپایدەرمانی ئەو خەناوکەی لێی چارگوشتیدا دەگرین ئەوە شوێن یەکەممانە. خۆشەویستانم شوێنی دۆمانە ئەوتە پێشوی لایبەکانمان بینین لە بۆش نیشاندەکە شوێنەکە ڕێک شیفتی شافتە سەر سەرەوە شیفتی شافت ئۆکەی دێنە پێش چارگوشی لەکن ئەو خراوەکەی دۆمدا دەگرین و باپسنی سێم. خۆشەویستانم شوێنی سێمیشمان ڕێک لە چێن دەرین مالە بۆشتان نیشانکەین لەسەر چالنجەکەش پێمان دەرێتن لەسەرەوەی لۆک جامینە ئۆکەی چارگوشی لەکن ملوانکەیدا دەگرین وەکو دەبینن چالنجی یەکەممان کۆتایی پێینە ئەو سپرایش بوو یەک باسم بۆ چالنجی دۆمان. خۆشەویستانم وەکو دەبینن چالنجی دۆمان دەرێتن لە پشت ئەو بەردانە دانیشە خۆت بشارەوە ئەو هەڵە کراوش دەکەی ئەو چالنجی دۆمیشان کۆتایی پێدێتن ئۆکەی لە چێن دەرین عەفو ئەوە تێک چۆ بڕواکەن لە بیابانی ڕێک ئێرانەی کۆندۆ کۆنیە کۆنیۆن ئۆکەی لە پشتەوە بەردەی داون کراوش دەکەی و چالنجی دۆمان کۆتایی پێدواستین بۆ چالنجی سێمان. خۆشەویستانم لە پاشە چالنج تاواکردنێکی وەکو دەبینین ئێستا چالنجی دۆمان خلاص کرد سێمان پێشان ناداتن هەتاوەکو نەمرین چالنجەکەی دیمان پێشان ناداتن ها لەگەریشن دووبارە تەمەشاکەنەوە ئەها پێمان پێشان ناداتن ئێستاکە بەڵام کە خۆمان دەکوژین ئەها تەمەشاکەوە ئا ئەوتە چالنجەکە بە دیار کات ئۆکەی لە پاشە چالنج تاواکردنێکی خۆتان بکوژن یا گەمەکەی بەجی بێت. خۆشەویستمان چالنجی سێمان لەکن کەسە چیلان دەکەین ئۆکەی بە پیکاکسی لێی دەدەین ئەو هەلە ئەزە بابان کوژین ئەوەتە ئەوەش چالنجی سێمان کۆتایی پێینە بابچینە چالنجی چارەمان لەگەڵ لاندکردنی یەکسە دەبی کەسە چی پیکاکسکەی ئۆکەی ما دەسێ بکەین. خۆشەویستانم چالنجی چارەمان دەرێتن بە تاپڕی دامجی لە لایبی بە ئۆکەی تاپڕێکی دەبینینەوە دەم عادۆتە تاپڕ ئۆکەی بە سریعی شتەکەی دیشەر گرینەوە سینە و لایبە بکوشین بە تاپڕی ئەو یەکسە چالنجەکە خلاص دەمات دامجێکی هەر یەک دامجش بێت چالنجی تاپڕەکەی خلاص دەبی ئۆکەی باپسی بۆ چالنجی پەنجەممان و کۆتامیمان. خۆشەویستانم چالنجی کۆتامیمان لە تێڵت تاوەری ئۆکەی تێڵت تاوەر لە چەند دەرەوەمان دەزانین ڕێک ئێرانەی لە بم بەفری باشە دەین ئێرانە چالنجی پێنجەممان چەند شتەکی دەکەینەوە ئەوزا سێقلی هەر سێکیش لێرانەیە بڕک دەبی ئەهالە بگەڕێن لەو ناوێ لەو ناوێ ها ئەو تێکشکەش لێرە غڵەت نەبووم ئەو تە جەماتە ها دووەم ڕەش ئەو دووەمیش کۆتایی پێهات چێست ئامە بۆکسی بکەنەوە لە بۆ یەکسپی جەماعات یەک دانەمان مایە ئۆکەی تریش ئەلەو ناوی بوو ئەو تە جەماعات ئەوش سێمی قەل. خۆشەویستانم وەکو دەبینین دەزان چەند هەزار ئەکسپیمان وەرگرتەمە یەک دەی ئێستا حیساباتەکتانەوە دەکەم بالی بکەین ئەوەشمان بە هەدی وەرگرتە جەماعەت ئەوە ئەستێرەشمان وەرگرتی و ئەو سپرایەشمان وەرگرتە ئۆکەی وەکو دەبینن جەماعەت بەتەواکردنی چالنجەکان 100000 ئەکسپیمان وەرگرت باشە مەچن گڵیچ و شتی مەکەن تکایە دووبارە ڕوونکردنەوەی دەم بە جدی ئیپیک بزانیتن ئەو کەسانی کە ئەو ماپەشیان دروست کردی گڵیچی ئەکسپی تێدایە فۆرنایت باندی دەکاتن
ئێستا لە کرێتیڤی هەیە مەسەلەن دەرێتن ئەوەی بکە هەندێکی ئەکس پی وەردەگری ئەکس پیەکان کمن بەس ئەگە بە عەدەشی زۆر بوو دڵنیاتان دەکەمەوە فۆرنایت ئەنگۆ بان دەکاتن ئەو کەسەش بان دەکاتن کە ئەو شتەی دانەیە ناو لە ناو کرێتیڤی ئۆکەی چکە لە کرێتیڤی ناوی ئەکس پیشی بوو ڕادەی بوو زۆرەی هەبیتن ئۆکێ جەماعەت هیوادارم دوگمەی لایک سەبسکرایب لەبیر نەکەن بۆ بژێریکردنمان زۆر سوپاس بژێریەکانتان دەکەین لە چاندەکانی داهاتوو ئینشاءاڵا دەتانبینەوە خواتان لەگەڵ.